بچێکی بەریتانی ڕوبەڕووی دۆخێکی خەمناک بووە. بەڵام و کاردانەوەی هەیبوو شۆکێنەر بوو. جین ئاتکین کچێکی لاوە و ڕووخۆش و بەتوانا بوو. بەڵام بەهۆی کێشەیەکەوە دەناڵێنێت کە ئەویش قەڵەبیە. لە یەکەم دیداریدا دەکەوێتە داوی خۆشەویستی کوڕێکەوە. لەو کاتەدا کێشی 92 کیلۆگرام. ڕۆژ لە دوای ڕۆژ پەیوەندی ئەم دوو گەنجا پۆڵتر بوو. وای لێهات کوڕەکە زیاتر خۆشی ویست و لە ماوەیەکی کەمدا مارەی کرد. جین بە شێوەیەکی شێتانە خۆشی دەویست. زۆربەی کاتەکانی لەگەڵ ئەودا بەسەر دەبرد. بە تێپەڕبوونی کات زیاتر شەیدا و وابەستەی بوو. کوڕەکە بوو بە ژیانی. سەرەڕایەوەی جین بەدەست قەڵەویەوە دەیناڵاند. دەستگیرانەکەی کێشێکی ئاسایی هەبوو. جین کێشی جەستەی بەلاوە گرنگ نەبوو. ڕۆژانە بە ڕێژەیەکی زۆر خواردنی خێرای دەخوارد. تا کێشی گەیشتە 100 کیلۆگرام. لێرەوە کێشەکە سەری هەڵدا. کوڕەکە گاڵتەی بە جین دەکرد و ڕەخنەی لێدەکرد. بەڵام جین بەرگەی ڕەخنە و سوکایەتیەکانی دەگرت بۆ ئەوەی لەگەڵیدا بەردەوام بێت. بەڵام کوڕەکە دوجار ئەو بڕیاریدا کە جین لێی دەترسات. لە میانی خۆئامادەکردن بۆ ئاهەنگی هاوسەرگیری کە جین خەونی پێوە دەبینی. کوڕەکە جینی تووشی شۆک کرد بەوەی کە دەیەوێت لێی جیابێتەوە چونکە قەڵەوە. ژیانی جین تەمی خەمدای گرت و وای زانی کە بۆ ئەو کۆتایی دنیایە. تووڕەیی خۆی با خواردنی زۆر دادەمرکاندەوە. بۆ ماوەی چەند مانگێک لەم کاری بەردەوام بوو تا کێشی گەیشتە 112 کیلۆگرام. کاتێک درکی پێکرد کە ئەم کارە زیاتر ئازاری پێدەبەخشێت. بڕیاریدا تۆڵە لە دەستگیرانەکەی پێشووی بکاتەوە بەو ڕێگەی کە خۆی دەیەوێت. جین خوویدایە وەرزشکردن و چەندین ڕاهێنانی قورس. هەروەها ڕێژیمێکی تەندروستی نوێی پەیڕەو کرد. بە هەموو شێوەیەک تەحەدای نەفسی خۆی دەکرد. باش دوو ساڵ ئامانجەکەی پێکا. توانی کێشی جەستەی لە 112 کیلۆوە بۆ 59 کیلۆ دابەزێنێت. جین بەم سەرکەوتنەوە نەوەستا، بەڵکو هەڵپەی بۆ سەرکەوتنی زیاتر کرد لە ژیانیدا. بەشداری کێبڕکێی شاجوانی کرد و چەندین نازناوی بەدەست هێنا. لە هەمووی گرنگتر ساڵی 2020 بوو بە شاجوانی بەریتانیا کە بەم نازناوەش هەمووانی تووشی سەرسوڕمان کرد. جین ژیانێکی خۆشبەختی لەگەڵ هاوسەرەکەیدا هەیە و بەردەوام عوداڵی سەرکەوتنی دیکەیە. ژیان پڕیەتی لە هەوراز و نشێوی. هەندێک جار دەکەویتە دۆخێکی بێسنوور ناخۆشەوە، بەڵام دەبێتە سەرکەوتن بۆت.